دکتۆر پێشڕەو بورهان پسپۆڕی نەخۆشیەکانی گوێ و بیستن و هاوسەنگی بۆ کە ئەو وەڵامی دکتۆر گیان پرسیارەکانمان فەرموو. باتەوە. بەخێر بێ دکتۆر بەیانی گیان. باش دکتۆر بەیانی باش بەخێر سەرچاو بێیت. باشی زۆر بەخێر بێیت باش سەرچاو سەرچاو بەخێر بەخێر بێیت بێت. فەرموو بەیانی چاوە. بەڕێزت باشی باش سەلامەت باشی سپاس دکتۆر گیان بەیانتان باش. سەرچاو. بەیانی باش دکتۆر بەیانتان باش بەخێر بێیت. سەرچاو سەلامەت دکتۆر سپاس. من و سەرکەوتمان وتمان مناڵ کاتێک کە گوێی ئێشە ئای دایک و باوکی داماو بە دەستیەوە ئیتر ها ڕۆحی ئەچێ. دکتۆر بۆ لە مناڵا یەکێک لەو ئازارانەی زۆر ڕوو ئەدات و دووبارە ئەبێتەوە گوێ ئێشەیە؟ وەڵایی مناڵ لەبەرئەوەی تۆزێ مەناعەیان خراپە و قەناتی ئۆستاکیان خراپە و لە مناڵە زیاتر هەوکردن یەکتری تووشەکەن مناڵ زیاتر تێکەڵە بن سەن گەورەیەکە تووشی هەوکردنێ بێ خۆی ئەپارێزێ بۆ یەکێکی تر توش نەکات بەس مناڵ ئەم شتەیان نیە بۆیە مناڵ زیاتر توشە بن و تەقریبەن لە شەش بۆ حەو مناڵە هەتا سێ ساڵی پێنج مناڵن توشی گوێیەشا بن لە یانی هەر چەند ڕێژەکەی مناڵ؟ لە شەش بۆ حەو مناڵە پێنجیان توشی گوێیەشا بن یانی وەی ڕێژەکەی من بە زۆر ڕیزی زۆرە پێنجەیا بووم سەرکەوت. یانی 80% بۆ 90 ی مناڵەکان هەتا سێ ساڵی گوێیەشێکیان توشە بێ یانی ڕێژەکەی زۆر زۆرە بۆیە سەیرەکی لە مناڵە زیاترە وتمان لەبەر ئەو سێ هۆکارە، هۆکارێکیان ئەوە بوو کە وتمان قەناتی ئۆستاکی مناڵ کورتترە و پێ نەگەشتووە بە تەواوەتی و ئیش بە ڕێکوپێکی ناکا، هۆکارێکیان ئەوەیە مەناعەی مناڵ بەراورد بە مەناعەی گەورە خراپترە و مەناعەی گەورە باشترە و هۆکاری تر تێکەڵبوونی مناڵە لەناو یەکترا لە حەزانە و لە ڕەوزە و لە مەکتەبەکانە مناڵ ناتوانێت خۆی پارێزێت نازانێت خۆپارێزی چییە بۆ یەکێکی تر تووش نەکا عاتەن گەورە کە توشی وابێ مەسەلەن خۆی ئەپارێزێ یەک دوو ڕۆژ یەکەم ناچێت دەرەوە مەسەلەن دەسڕ بەکارێنێ ئەنتی بایۆتیک بەکارێنێ ئا مەجموعی خۆپارێزیەکە بۆ یەکێکی تر توش نەکا مناڵ ئەم شتە نازانێ سەیرەکەی لە حەزانە کە حەزانەکە لە ژوورەکە 20 مناڵی تایە دوانی هەبێ سەیرەکەی هەژدەی تری گرتوێتەوە لە ڕۆزە بە هەمان شێوە لە دای هەمان شێ عاتن هەتاکو هەشت ساڵ زیاتر تووشی گوێشە زۆر زۆرە بن یانی بە ڕێژەیەکی زۆر لە شەش مانگ بۆ دوو ساڵ زۆر زۆرە ڕێژەکەی دوای لە دوو ساڵ بۆ هەشت ساڵ کەمترە بێتەوە وردە وردە و دوای لە هەشت ساڵەوە کەمترە بێتەوە گەر بینیبێتان زیاتر لە هەتا هەشت ساڵ گوێ ئێشەیان زۆر زۆرە. باشە دکتۆر کەواتە کە ئێمە باسی منداڵەکەین با هەر لە سەرەتای تەمەنیەوە باسی کەین بە تایبەتی کە تۆ ئەڵێی لە حەو منداڵا پێنج منداڵی توشی گوێ ئێشە ئەبێ بەڵێ. کەواتە ئەم پرسیارەی ئەو بەڕێزەیە کە لە منی کرد ئەڵێ مناڵەکەمان هەر تۆزێک گریا و نەخۆش بوو ئەڵێن سەرمای بووە با بەڵێ. واز لەوە بێنین گوێیەشە چۆن بتوانین نیشانەکانی چییە لە منداڵا کە دەرەکەوێت؟ خۆ منداڵ خۆی ناتوانێت بڵێ گوێم ئێشێت. بەڵێ. چۆن دایک و باوک هەست بەوە بکەن کە ئایا ئەم منداڵەیان سەرمای نەبووە، گرفتی بەڵێ. گوێیەکانی هەیە و لە کۆرپەیشەوە پێمان خۆشە بەڕێزت وەکو پزیشکێک ئەم منداڵە دایکی چۆن مامەڵەی شۆردنی لەگەڵ بکا، چۆن مامەڵەی ئاو نەچێتە گوێیەوە، زۆرمان بینیوە مناڵەکە دوای شۆردنی ئەهێنن گوێی بۆ پاکەن و ئایا ئەمە ڕێگایەکی تەندروستە یاخود چۆن مامەڵە لەگەڵ مناڵەکەین کە گرفتەکانی بۆ دروست نەبێت؟ بەڵێ خۆی گوێشە نیشانەکانی مەسەلەن لە مناڵێکە بۆ مناڵی تر ئەگۆڕێ و لە تەمەنێکە بۆ تەمەنێکی تر ئەگۆڕێ بەڵێ. عادەتەن بەپێی وتمان مەناعەی مناڵەکە و بەپێی تەندروستی مناڵەکە و بەپێی تەمەنەکە ئەگۆڕێ لە مناڵی بچووکا زیاتر نازانێ خۆ بڵێ گوێشە چیە بەڵێ. عادەتەن سەرێکی گوێی ئەخورێنێ گوێی ڕاکێشێ تای بەرزەبێتەوە خەوی تێکەچێ شیر خواردنی تێکەچێ ئەمانە نیشانەن. ئەمە نیشانەکانە بەڵێ ئەمە نیشانەکانە لە مناڵە سەیرەکەی یانی شەش حەو نیشانەیەکی سەرەکی هەیە وتمان کە باسمان کرد زۆربەیان سەیرەکەی پەنجە بۆ گوێچکەیان ئەبەن یا گوێچکەیان ڕاکێشن یا گوێچکەیان ئەخورێنن یا تایەکی کەمیان ئەبێ لە بەینی 38 بۆ 40 دەرەجەیا بێ یا خەوی تێکەچێ یا گڕۆزە بێ یا شیر ناخوا لەبەری وتمان قەناتی ئۆستاگی هەموو شیر خواردنی و هەموو قومێک لە شیری لە سنی دایکی با ئەو قەناتە پێویستە بکرێتەوە و ئەو زەختەکە تەوازن بێتەوە لە بەینی گوێی ناوەڕاست و پشتی لوتە کە جۆگەی وەستاکی پێڵن ئەو قەناتە ناکرێتەوە لە بۆی تووشی گوێشە بە بۆی ئینفلۆنزاوە بۆی بەکتریاوە بۆی ڤایرۆسەوە بێ سێرەکی زەختەکە زیاترە بێ بۆیە سێرەکی ئەڵە شیرەکە ناخوا بۆی و ئازاری توش نەبێ یانی مناڵەکە تێگا سێرەکی شیر خواردنیشی کەمە بێتەوە ئەمە هاتن لە مناڵی ئەوی کە مەسەلەن بیدادێک لەسەر شیر لەسەر شیر نایە شیری دایکێتی یا شیری قوتووە و لە دوای دوو ساڵەوە بۆ هەشت ساڵەوە ڕیشانەکانە گۆڕێ سەیرەکەی گوێ سووربوونەوەیان نەبێ زەرداوێک لە گوێچکان جارێ دەرەوە لە بەی زۆربەی دایکان ئەڵێ ئازارێکی زۆر زیرە بۆ گریانێکی زۆر زۆری بۆ مناڵەکە سێ ساڵ و چوار ساڵە لە دوای کە زەرداوەکە دەرەوە ئازارەکەی کەم بۆتەوە لە بەی پەردەی گوێچکەیە تەقێ ئەو جەرعاتێت دەرەوە بەڵێ. کە زەختەکە نەما مەسەن وەکو میزەڵانێکە زەختی لەسەرە بێت ئازار دروست دەکات ئازار دروست کە پەردەکە تەقێ ئەو جەراعاتێت دەرەوەی تر زەختەکە نامێنێ ئازارەکەی 50% بۆ 80 کەم بێتەوە و سەیرەکەی. جارێ کڕێشیان زۆرە ئەوەی کە ئیلتیاباتی زۆرە کڕێشی گوێچکەی زۆرە یا سەرئێشەیان هەبێ و یا تایان هەبێ یا خواردنیان کەم بێت یانی نیشانەکان لە دوای سێ ساڵ و چوار ساڵە بۆ هەشت ساڵ فەرقی هەیە و لە پێش سێ ساڵ لە بین شەش مانگ بۆ دوو ساڵە فەرقی هەیە نیشانەکان و بەپێی تەمەنەکەش ئەگۆڕێ و بەپێی مناڵێک بۆ مناڵێکیش ئەگۆڕێ بەعزە مناڵێک خۆی تۆزە وەکو چۆن ئەڵێ بە گەورە ئەڵێ بە تەحەمولترە بۆ نەخۆشی سەیرەکەی بەعزێک ئەڵێ نەوەڵا ئەمە بۆ نەخۆشی زۆر زەعیفە زۆر ترسنۆکە یەکسەر چی نیشانەی تیا دەرەکەوێ بەعزێک هەیە هەتا پەکی نەکەوێ ناچێت بۆ دکتۆر یا خۆی نایە بە عەرزا دایمە هەر لەسەر پێی خۆی وەستێ یانی لە مناڵیەوە شتەکە هەر دەرەکەوێ بعد لە مناڵی ئەوە مناڵە ناسکەکانن دکتۆر ها؟ بەڵێ بەڵێ. زۆر باشە دکتۆر سەرکۆ خاڵێکی زۆر گرنگی وروژان ئەویش حەمام کردن و شۆردنی ئەم مناڵانەیە زۆر جار دایک کە مناڵەکەی شۆرد ڕێک لەگەڵ یا شەوەکەی مناڵەکە ئازاری گوێچکەی ئەبێت یان دوو ڕۆژی تر هەوا سارد دەکا هەوای سارد هەڵکا بیا بە گوێچکە ڕێک شەو گوێچکە ئێشەی هەیە دکتۆر لەسەر ئا ئەمە ئەگەر بەڕێزت زانیاریمان پێشکەش خۆی کەی. هەوا ساردەکە گەر کێشەی پەردەی گوێچکەی هەبێ لە هەوا ساردەکەوە بێ بەس ئەوەی کە کێشەی پەردە نەبێ زیاتر لە حەمامەکەوە تووشە بێ لەوەی ئاو لە ناو لووتیەوە لە قەناتی ئۆستاکیەوە ئەچێتە گوێی ناوەڕاست و لە گوێی ناوەڕاستە میدیایەکی باشە بۆ ئاوە کە بەکتریای تیا کۆبێتەوە شێدارە و تەڕە و و مەناعەی کەمتر پێگات و شوێنێکە داخراوە وەکو ژوورێکی داخراوە شێدار تووشی ئەڵێ نسرمە بەکتریا و تووشی نەخۆشی زیاتر تووشەبی بۆیە بە هەمان شێوە یانی کە باسمان کرد ئەگەر پەردەی گوێچکەی کێشەی هەبێ ئەوە زیاتر بە هەوای ساردوانەش هەر تووشی التهابات ئەگەر پەردەی کێشەی نەبێ دوای حەمامەکەیە یا دوای ئینفلۆنزاکەیە و ئینفلۆنزا وتمان لە ناو مناڵانە زۆر زۆر باوە و لە وەرزی زستانە و پایزە ئینفلۆنزا زۆر زۆرە بێ دوو سێ جۆری هەیە A و B و C و زیاتر A و B یەکەیە کە ئەم جۆری کە لە ناو مناڵانە باو و نەقڵە بێ لە مناڵێکەوە بۆ مناڵێکی تر و ئینفلۆنزا کێشەکەی چیە وتمان viral ە ئەم ڤایرەسە کە لە قەناتی ئۆستاکیۆ لە جۆگەی ئۆستاکیۆ لە پشتی لوتەوە کە ڕەبتە بە گوێچکەوە ئەم قەناتە وتمان لە مناڵە کەمتر ئیشەکە و کورتترە و ڕێکترە لە ئاستی گوێچکەیە بۆی ئاو زیاتر ئەچێتە ناو گوێچکەوە لە گەورەیە لەگەڵ گەشەکردنا قەناتەکە ئەگۆڕێ یانی بەرزە بێتەوە گوێچکە یانی گوێچکە لەسەر ئاستی پشتی لوتا بەرزترە بۆیە ئاو کەمتر تێ ئەچێ کە ئاو کەمتر تێ چوو ئیلتیابات کەمتر تووشێ بێ بۆیە لە مناڵە قەناتەکە زیاتر ڕێکتر و کورتترە ئاو سرعتر ئەچێتە گوێچکەوە بەڵام لە گەورەیە قەناتەکە درێژترە بێ و بەرزترە بێ کەواتە ئاو ناچێتە ناو گوێچکەی ناوەڕاستەوە. هەندێک نیشانەت باس کرد تایان بەرزەبێتەوە لانەیە زۆر دەست بۆ گوێچکەیان ئەبەن لەم کاتانە دکتۆر من نیشانەیەکم بیستوە لە خاتونە بەتەمەنەکان ئەڵێن ڕەنگی پیسایی منداڵەکە تۆ ڕەشتر ئەبێ بەڵام هەرچێ سێرچم بۆ کرد لە هیچ سەرچاوەیەکی زانستی ئەمە باس نەکراوە بەڵام باوەڕێکی ناو خەڵکیشە بەڕاستی ئەم دوانە پەیوەندی بەیەکەوە یان نا؟ وەڵایی نەمبیستووە ڕاستی بەس ئیحتیمالە تووشی سکچوون بێ لەبەری ڕیخۆڵەکان چونکە ئینفلۆنزا ئەوەی کە کێشەی لەوزتێنی هەبێ و تووشی پەتا بێ زوو زوو و لمفەگرێکانی ناو ڕیخۆڵەکانیشی ئاوسێ لەگەڵ لەوزتێنەکانا و تووشی مەسەن سکچوون بێ تووشی قۆڵۆن بێ مەسەن تووشی غازات بێ تووشی گریان بێ ئەمانە بێ تووشە بێ بەس ڕەنگی پیسایەکە کە تێکچێ ڕەش نابێ لەوەچ احتیمالە سەوز بێ زەرد بێ بەس پێڵێن ڕەشە بێ لەوەچ وا باو هاتبێ ئا یانی هی سکچوونەکەیە کە ڕەنەکەی تێکەچێ ئەو سکچوونەکە ڕەبتی هەیە بە مۆزۆی ئەوی گوێ ئێشەکەوە کە باسێکن ئەویش گوێشەکە ڕەبتی هەیە بە ئینفلۆنزا و قوڕگێشەکەوە کە لەوێ تووشە بێ کە تووشی گوێشا بێ ڕەنگی پیسایەکەشی تێکەچێ بەڵام ڕەش بێ نا ڕەشبوونەوە مەسەن عادەتەن بۆ نەزیفە کە تووشی نەزیف مەعیدە و شتە بن ڕەشە بێ زیاتر. باشە باسی خاڵێکی کرد پێشووتر زۆر گرنگە یانی زۆر جار تۆ منداڵەکە دەبینی هەستەکەی لە گوێیا زەرداوێک کۆبۆتەوە یاخو پارچەیەک لە لینجی کۆبۆتەوە چونکە ئەم لینجەش بۆ خۆی سوودی هەیە لەوەی کە پیسی گلەیاتەوە دواتر بۆی کە توش نەچێتە ناوە ئەم دایکە چۆن مامەڵە لەگەڵ ئەمە بکات چونکە هەم دوای شۆردنیش بۆیە زۆر جەخت لەو بابەتە ئەکەینەوە دایک هەیە بە لۆکە گوێی مناڵەکەی پاکاتەوە دایک هەیە هەر بەم گوێ پاکەرەوانەی کە هەمانە گوێی وشکەکاتەوە یاخود زۆر جار هەیە کۆمەڵێ دیاردە دکتۆر من پێم خۆشە وەکو پزیشکێکی بەڕێز لەسە وەکو زانستی تەندروستی مناڵەکە ئەشۆرن مناڵەکە ئەخەن بە نایە ئەڵێ بە ئاو لە گوێی بێتە دەرەوە ئەم شۆش جۆرە مامەڵەکردنانە لەگەڵ مناڵا تەندروستە یاخود چۆن؟ بەڵێ خۆی دوای خۆشتن یانی دوای حەموو حەمامێک ئەتوانی گوێ پاکەیتەوە ئەو تۆزە ئەو تۆزە گوێ پاکردنەوە بۆ چیە تۆ بەس بۆ پاک و تەمیزی بۆ جوانیە. چۆن پاکی کەیتەوە بە چی پاکی کەیتەوە؟ عادەتەن بە کلینکسە پاکی کەیتەوە. باشە. و گوێ پاکەرەوەی تایبەت هەیە بۆ مناڵی بچووکە مەسەلەن کەلێکی گەورەی پێ وەکو وەکو مەمکە مژە وایە بە حاڵ ئەویش تۆزێک بەس دەمی گوێچکەکەی پاکەیتەوە یانی پێویست ناکات تۆ بچیت ناوە لە بەینەوە ئەم زەرداوە مۆمی گوێچکەی پێڵێن ئەیپارێزێ لە سەوتی بەرز ئەیپارێزێ لە بەکتریا ئەیپارێزێ لە دڕانی پەردەی گوێچکە مەسەن کە شتێکی تێکەی و لە هەندێ یانی سوودی زۆر زۆرە بۆیە پێویست ناکات تۆ گوێ پاکەیتەوە تۆ پاکێکەیت بەس بۆی زەردایە کە لەسەر گوێچکەت بێ ناشرینە یانی بەس بۆ ناشرینەکەی تۆ ئینەکەی. ئەگینا خۆی گوێچکە ئێستا سەیری کەی کە ئێمە بە جیهازی گوێچکە سەیرەکەین بە ئۆرۆسکۆپ پڕە لە زەرداو هیچ کێشەشمان نییە و باسیشی ناکەین بڕۆ پاکی کردە بە نەخۆشەکە یعنی زەرداوەکە هەیە ڕەش بووە هەیە زەردە هەیە سەوزە ئیتر ئەنواع خیاڵی تیایە بەڵام ئەمە پێڵن مۆمی گوێچکە بەڵام ئەگەر بوو بە هەوکردن و التهابات بێ و مۆزوعەکە ئەگۆڕێ یعنی مەجبور لای پزیشکی پسپۆڕ پاکی کاتەوە و شەمعەکە بە جیازی تایبەت دەرکات و بۆ التهاب نەکات و ڕێنمایی تایبەتی تێ بۆ جایەک تر ئەم زەرداوە کۆ نەبێتەوە عاتەن لە پەردەی گوێچکەوە بۆ کونی گوێچکی دەرەوە یەک مانگی وێ تا تازا بێتەوە دیوارە ئێمە هەتا مانگی پێڵێن ئەو گوێچکەوە تەڕ نەبێ کاتی خۆشتن لۆکەی چەور بەکارینە بە مەڵحەمی تایبەت عاتەن بە کرێم بە مەڵحەم نا لەبەری مەڵحەم چەورەکەی پێمێنێتەوە نەخۆشەکەی ئیزعاجترەکا بەس کرێم عاتەن پێستەکە خۆی ئەڵێم ژیانی پێویست ناکە پاکی کەی تۆ وەکو کرێمی دەستوانە کە تۆ دەستت کرێمی لێی خۆ ناچی دوایی بیشۆی وەنیە یانی خۆی ورد وشکە بێتەوە بەدەستەوە بۆیە بە کرێمی تایبەت هەیە لەگەڵ لۆکەیان نایەڵین ئەو کەفا و سابونە بچێتە گوێچکەوە ئەڵێن تا مانێ پارێزی لێکە بۆی دیوارەکە تازە بێتەوە بۆی جارێکی تر ئەو زەردە و شەمع و شتە کۆ نەبێتەوە لە گوێچکەیا باشە. بۆیە پاکردنەوەی گوێچکە بۆ دی درەوە بە گوێ پاکەرەوە لەسەر وشکی ئەوە قەدەغەیە مەمنوعە یانی کفرە لەبەرئەوەی تۆ مۆمی گوێچکە کە وشک بووە پاڵی پێنی لۆکەکە ڕای ناکێشێ ڕاستە. یانی ئیلا بێ لەسەر تەڕی بێ دوای خۆشتن بێ و ئەو بەردەمی گوێچکەیەت بەس بەس بۆ پاکوتەمیزی بۆ جوانی ئەگینا تۆ ناوە پێویستی پێ نیە خۆ خەڵک نایە کە دانیشێ لەگەڵ کێکا سەی کونی گوێچکەوکە خۆ خەڵک نایبینێ مۆمی گوێچکە بۆیە سوودی زۆرە نابێ دەستکاری کەین. زۆر باشە دکتۆر بۆ گوێ پاکردنەوە واتە وشککردنەوەکەی لە دوای حەمام دوای کە تەڕ بوو هەندێک کردارێ دایک و باوکەکان ئەنجامیان با ئەمانە بکەین بە پرسیار لە بەڕێزت هیوا هەیە بە مجێفە وشکێکاتەوە هیوا هەیە بۆ نموونە دەمەنێ بە گوێچکەی مناڵەکەی و ئاوەکە هەڵەمژێت بۆی کە نەچێتەوە ناو گوێ ئا ئەمانە بەڕێزت باست کرد بە کلێنکس بەڵام ئا ئەمانە چۆن باس ئەکرێت؟ ئەمانەش ئیتر هەرێک و ئیعتیقادی خۆیەتی یانی tradition ی پێڵن یانی ناو کۆمەڵگا هەرێکە بە نوعێک پاکێکاتەوە هەیە ئێس بەدەم ڕایکێشێت وەکو شتێک مەسەن تەڕێکی ڕاکێشێ و تفێکاتەوە خۆ قوتی نایە کە ڕایکێشێ بەدەم وانە هەوای مجێفە خراپ نییە؟ نا نا خراپ نییە خۆ تۆ نایکا بە کونی گوێچکە تۆزە لە دوورە وشێکاتەوە یانی ئەو وشککردنەوەی زووتر ئاوەکە وشکەکە زووتر بەکتریا کەمتر کۆبێتەوە تایە تێگەشتی یانی مجەفەکە ئێشە باشترە لە گوێ پاکەرەوەکە تێگەشتی لەبەرەی نایەڵە شێدار بێ شوێنەکە و زووتر وشێکاتەوە و بەکتریا کەمتر کۆبێتەوە لە شوێنی وشکە عادەتەن لە شوێنی شێدارە کۆبێتەوە و ئەوەی کە بەدەمێکە و شتێکی مەسەن بۆ خۆی مەگەر بێزی نێتەوە کێشەیەکی وا دروست ناکا بەڵام وایە شتێکی تەندروست نییە بەڵام ئەگەر بیشیکا خراپ نییە ئەوەیە مەوزوعەکە. باشە دکتۆر بابەتێکی کە هەیە کە زۆر گرنگە و لەناو هاوڵاتیانا زۆر باسی لێوە کەن بۆ نمونە دایک و باوک هەیە مناڵەکەیان هەیە ئیتر لە چ تەمەنێکا بێت ئەگەر هەست کا گوێیەشەی هەیە ئەڵێ خۆشم ئەم بابەتە هەم بووە بۆ ماوەیی کاریگەری هەیە لەسەر ئەم مناڵە دروست بێتەوە گوێیەشە و یاخو گرفت لەم قەناتەی بیستن و یاخو زۆر جار ئازار دروست کردن و ئەو نیشانانەی بەڕێزت باست کرد تیایا بۆ دەربکەوێت. ماوەی کەم گاریگەری هەیە بەس تێکەڵی ماڵەکە کاریگەری هەیە مەسەلەن وتمان ڤایرۆسی ئینفلۆنزا لە یەکێک بۆ یەکی تر نەقڵە بێ ئەگەر ماڵەکە قەرباڵغ بێ مەسەلەن ئەگەر یەکێکان زوو زوو پەتا بگرێت و ئینفلۆنزا بگرێت سەیرکە ئەوانی تریش لێ ئەگرنەوە. حەقی بەسەر بۆ ماوەیە نییە عادەن گوێ ئەنفلۆنزا زیاتر لە خەڵکەوە تووشە بی و سەیرەکی لە ماڵێکە مەسەلەن ماڵەکە بچووک بێ و شێدار بێ و هەتاو کەم تێکەوێ و زیاتر تێکەڵ بن شەش حەو نەفەر بن و یەک دوانکیان زوو زوو پەتا بگرێ و ئەنفلۆنزا بگرێ سەیرەکی ئەوانی تریش لێی تووشە بن و تۆ گەر بیستبێتت مەسەلەن مناڵێکە تووش بووە سەیرەکی دوای مناڵەکەی تر تووشە بێ لە ماڵەکە دوای سەیری گەورەکەش تووشە بێ پەتاکە سەیرەکی یەک بە دوای یەک ئەیگرن لە ماڵەکەیا یا گەورەیەک تووش بێ سەیرەکی مناڵەکانی تووشە بن بە دوای ئەگەر دیقەتتان نابێ یانی ئەم لاوچەم شتان بیستبێ لە زۆر برادەر و خزم و شتا سەیرەکەی ئەڵێ وەڵا کاکە پەتام گرت لەوەوە تووش بووم ئا لەوی تریشانە تووش بووم یا مناڵەکە تووش بوو سەیرەکەی منیشی تووش کردەوە یانی باش عادەتەن دکتۆر ڤایرۆسەکە و زۆر بەکتریاکەی زۆر نەقڵەبێ. جەخت دەکەیتەوە لەسەر گرتنی ئەم پەتا و ئەنفلۆزا و بابەتانە جا ئێستا ئەم وەرزە وەرزی ئەوەیە کە هەوا ئەگۆڕێت بەڵێ. یانی ئێواران ساردە شەو ساردە ڕۆژ گەرمە ئینجا ئیتر وامان لێهاتووە نازانین چۆن ڕێکی کەینەوە فێنککەرەوەکانمان چۆن لابەین لەمەیانا گەورەکان تۆزێ بەرگریمان باشترە بەڵێ. مناڵ تۆزێ کێشەیە هەواگۆڕکێی بێت هەر لەناو ئوتومبێلەکە ساردی دیش پێکردوە بیەنە دەرەوە گەرمایەک لێی باس نەخۆشەکەوێت بەڵێ. چۆن دایک و باوک جیای بکاتەوە کە ئەم مناڵە ئەنفلۆزایەتی یاخود پەتای گرتووە یاخود ئەم مناڵە کێشەیەکی گوێیەشەی هەیە یاخود بە تۆزێ بە ناو خۆمان قسە بکەین لە خۆمانەوە نەچین دەست بەرین بۆ سەلاجەکە وەڵا ئەرەوڵا لوتی ئاوی کرد با شروبەکە بکەین بە قورجیا پێویستە کا لەم کاتانە ئێمە چۆن پرس کەین بۆی چکە ئێمە نازانین ئەم مناڵە چ گرفتێکی هەیە ڕاستە لە کە خۆمانەوە دەرمانی بەین. خۆی عادەتەن ئەگەر هی جەو گۆڕین بێ مەسەلەن سەرما و گەرمایە بێ سەیرەکەی یەک ڕۆژ دوو ڕۆژ و ئەیپەڕێنێ باشە. مناڵەکە عادەتەن سەیرەکەی تۆزێک گڕۆزە بێ تۆزێک بێتاقەتە بێ سەیرەکەی بە یەک دوو ڕۆژ ئەیپەڕێنێ نەبوو بەڵام بە هیچی نەینە بەکتریا لە خۆمانەوە. ئا توانی چینەی تر توانیت عادەتەن ئەگەر پاراستۆڵیش ئەستامینۆفین هەیە زۆربەی دکتۆری مناڵان ئەینوسن بۆ. مناڵەکان ئەتوانی هەموو ئێستا هەموو دایک و باوکێک کە مناڵی بچووکی بێ سێ چوار شروب و پێنج شروبی لەناو سەلاجەکەیا هەیە خۆی شارەزا بووە بەڵام ئەوەی مەسەلەن مەعلوماتێکی تەواوەتی نییە لەسەر جورعەکان چۆنی باتێ و کامە و کامەی تێکەڵ کا لەگەڵیا مەعلوماتی هەیە کە ئەمە باشە بۆ ئەو باشە بۆ بەڵام زۆر ورد نابێت و تیا و خبرەیەکی نییە عاتە مەسەن ئەو یەک مناڵە دوو مەخێوی کردووە بەڵام دکتۆری مناڵان ڕۆژی 50 مناڵە بینێ بۆیە خبرەکەی ئەو زیاترە دکتۆری مناڵان شارەزاترە کە چی بکەوە چی نەکا لەو بابەتەیە بۆیە کە گوێ ئێشە بوو وتمان کە بوو بە گوێ ئێشە یان ئینفلۆنزاکە کە لە لوتی و قوڕگی و یایە گوێچکەی شتەکان نیشانەکانە گۆڕێ وتمان پێنج شەش نیشانی سەرەکیە کە سەیرێکی گوێچکەی زۆرە خورێنە گوێچکەی ڕاکێشێ گڕۆس ئەبێ تایەکی بەرزەبێتەوە شیر کەمە خوا سەیرێکی نیشانەکان و لێی زیادەکا مەسەن عاتن ئەمانە تۆ گەر کە تای هەبوو مەجبوری تۆ شروبی تای بەیتێ عاتە مناڵ وتمان تاکەی دانابەزێ بە ئاسانی بە کەماداتی بۆکەی دوای کەمادات ئەگەر هەر دانەبەزی لەو ڕۆژەیە مەجبور تۆ شروبی تای بەیتێ کەس شروبی تا دانەبەزی مەجبور ئەنتیبایۆتیکی بەیتێ یانی step بە step ە مەرحەلە مەرحەلەیە شتەکان ئەڕوا یانی ناتوانیت یەکسەر هەر چوار سێ چواری بێکەوە بکەی کە لوتی تەڕ بوو شروبی فلۆئاوت و مەجبوری شروبی تر تایبەتی ئەیتێ مەجبوری تۆ لەگەڵ نیشانەکانە شتەکان ڕێکارەکانە ئەگۆڕێ بەڵام ئەو گەر سەرمایەک بێ و جەو گۆڕینێک بێ و شتێکی وابێ سەیرەکەی ئاتەن ئیسراحەتێکە خەوێکی باشەکە یا شروبێکی ئازارەیە تێ سەیرێکی بۆ بەیانەکەی باش بووە یانی سەیرێکی کێشەیەکی وای نەماوە بۆیە مەوزوعی گوێ ئێشەکە کە لە ئینفلۆنزا و لە پەتا و لە قوڕگێشەوە توش بێ ئەمە گوێ ئێشەی گوێی ناوەڕاستی پێڵێن جا گەر گوێ ئێشەی دەرەوە بێ ئەو شتە نیشانەکان ئەگۆڕێ مەسەن التیاباتی قەناتەکانی گوێچکەی دەرەوەی هەبێ پەردەی لە دەرەوەی پەردەکە بێ سەیرەکەی بۆی چلکە پیاکردنێکەوە لە بۆی التیاباتێکی دیواری گوێچکەکەوە بۆی کۆبوونەوەی مۆمۆیە بۆی مەسەن بەکتریایەکەوەیە بۆی کڕکڕاگەی گوێچکە التیابەکە ئەم نیشانانە ئەگۆڕێ ئێمە باسی نیشانەی ئینفلۆنزا ئەکەین کە گوێی ناوەڕاست التیابەکە لە مناڵەک و زۆرترین شتەکانە وتمان 80% ی مناڵەکان تا سێ ساڵ تووشی یەک گوێشا بن لەم جۆرە گوێشەی تریش هەیە لە جۆری ترە یا گوێشەیە لە دانەوە کە دانیان یە مناڵ سەیرەکەی دانی یەت تووشی گوێشە ئەبێ مناڵ دایکەکە وازانی گوێشەی تووشووە کە یەینێ بۆ سەیرێکی گوێچکەیەکەی سەیرێکی گوێ پەردەی گوێچکەی پاکە سەیرەکەی پەتای نییە سەیرەکەی ئەڵامەتی نییە سەیرێکی هی دانێتی دانەکانی پشتوی کە ئازارە بێ لەبەری یەک دەماریانەیە ئەو دەمارە بسم بەشێکی چی بۆ گوێچکە و بەشێکی بۆ دانی سەیرەکەی ئازارەکە یاتە دانی و گوێچکەشی بێکەوە بەڵام سەیرەکەی بە گوێشەکە زیاتر نیشانەکان دەرەکەوێ بۆ نیشانەی گوێ ئێشە زۆر زۆرە ئێمە باسی باوەکەی ئەکەین کە گوێی ناوەڕاستە کە لە پەتا و هەڵامەت و لە ئینفلۆنزاوە تووشە بێ. زۆر باشە دکتۆر ئەم هەوکردنە ئایا کارەکاتە سەر توانای بیستنی مناڵەکە؟ تەبعەن ئەگەر هەوکردنەکە مەسەلەن درێژخایەن بوو و مەسەلەن هەفتەی دوو هەفتەی پێچوو و قەناتی ئۆستاکی زیاتر بە تەواوەتی گیرا و لە ئیش کەوت و ئاو کۆبوو لە پشتی پەردەی گوێچکەوە ئەم ئاوە کە کۆبووە لە پشتی پەردەی گوێچکەوە چی لێیە ئەبێ بە لە دەستدانی بیستن و لە دەستدانی بیستن عادەتەن لە بەهۆی کۆبوونەوەی ئاو شلە لە پشت پەردەی گوێچکەوە 30% بۆ چلە یانی 30% بۆ 40 بیستنی مناڵەکە کەم بێتەوە وەگەر عیلاج نەکرێت سەیرەکەی ئەمە درێژخایەن ئەبێ وەگەر عیلاج نەکرێت سەیرەکەی ئەم ئاوە وردە وردە وشکە بێتەوە ئیلتیابەکە وەکو سیکۆتینێکی لێ مادەیەکی سیکۆتین لێ ئەم مادەی سیکۆتینە بە عیلاجیش ناڕوا مەسەلەن دەبێ نەشتەگەری بۆ بکرێ نەشتەرگەری شتێکە ناوی گرۆمێتە وەکو بەکرەی جاران ها دەزوی پێ بوو بەکرەیەک مەسەلەن لایەکی خڕە و لایەکی خڕە ناوەڕاستەکەی باریکە ئەیخەنە سەر پەردەی گوێچکەی بۆی هەوا گۆڕکێ بێ لە بەینی گوێی ناوەڕاست و گوێچکەی دەرەوەیە بۆیە ئەو وردە سی مادە شلە و سیکۆتینە وردە وردە وشک بێتەوە نەمێنێ بۆیە لە دەستدانی بیستنە بێ کاتێکە بێ کە پەردەی گوێچکە کە التیاب کا لە پشت پەردەی گوێچکەوە و التیابە وردە وردە بمێنێتەوە. زۆر زۆر سپاس بۆ ڕێنماییەکان و زانیاریەکانت زۆر زۆر سپاس بە هیوای ئەوەی کە ئەوەی کە گرنگە سەحەر بە تایبەتی بۆ منداڵ هەر گرفتێکی هەبێ هەر سەرمایەکی هەبێت یاخود ئەم لەم گۆڕانی کەش و هەوایە تکایە تکایە پزیشکە بەڕێزەکانمان با بڕیاردەر بن لەسەر ئەوەی کە ئەم مناڵە گرفتێکی چییە بۆی کە بزانێ ئەگەر گوێیەشەی هەبێ ئەگەر هەر گرفتێکی تەندروستی کەی هەبێ ئەوان ئەزانن یانی ئەو بەس بەشی دەرەوەی باس کرد بەشی ناوەوەی باس کرد یانی هەر یەکە بۆ خۆی گرفتێکی تەندروستیە دایک و باوک ناتوانن ئەمە لەوانەیە چارەسەرەکەشی فەرق کا چارەسەرەکەی گۆڕانکاری بەسەرایە بۆیە هیوادارین لە ڕێگەی پزیشکە بەڕێزەکانمانەوە چارەسەر بنوسرێ بەپێی ڕەچەتەی ئەوان دەرمان بەکاربێنرێت چونکە مناڵەکان لە گەشەیان ئەگەر دەرمانێ بە هەڵە یاخود شێوەی مامەڵەکردنێک بە هەڵە لەگەڵ ئەم منداڵەیە لەوانەیە بۆ دواجار بۆ داهاتووی بۆ تەمەنەکانی تر زیانی هەبێ. هەر ئەسڵەن لانە هەنێک جار ئەمەنە شروبی ئانتیبایۆتیک ئەیەن بە بەڵێ. مناڵەکە بەرگری بۆ دروست ئێ ئەبێ. ئەوەیە کە دکتۆر باسی کرد. هیوادارین ئەم ڕێنمایانەی پزیشکە بەڕێزەکەمان ببێتە جێگەی سوود بۆ ئێوەی ئازیز و خۆشەویست. هەر گرفتێکی مناڵەکان بوو پزیشکەکانمان بڕیار دەبن.